لەو دوانە دەتوانم بڵێم dr over dt. ئەجام t ەکە بە نسبەتە مهمە. ئەگەر chain rule بەکاربێنم لە بۆ dr over dt، دەتوانم وەها بنووسم. ئەو chain rule ها dr over dt، ها لە بدايەتی محاضرەکە باسمان کرا، دەوتە dr over d theta، d theta over dt، یا وەرە داتاشراوەی dr over dt وەرگرە. کەواتە dr over dt ئەگەر داتاشراوەی وەم وەرگرت، ها ئەو دەبتە سێتا، ها ئەوە dr over d theta، ئەوەتا ئەوە سێتام دەداتێ. D theta over dt ش ئەوها دەنووسین. ئەمە عادەتەن دەتوانین بڵێن گوتمان کەواتە dr over dt لێرە لەو دوو هاوچەشەی لۆمان بەدەر دەکەوێت کە دەکاتە ئاراستەی سێتایەوە، ئەوەش داتاشراوەی سێتایە. ها ئەوەی دی ئەوجا ئەگە مشتەقەی وەی وەرگرم، بەس سالبەک فەرقیەیە، لێرە سالبەک فەرقیەیە. D theta over dt ش، ها ئەوجا وەرە مشتەقەی وەی وەرگرە، ها سالبەک زیادەوە نیە، دەبێتەوە cosine، بە سالبەک زیادە. کەواتە سالبەکەی ئەو دەبێتە r، مشتەقە سێتایەکەش وەچ خۆی دیسان دەردەستەوە. کەواتە ئەوەی ئێستا ئەمە بە نسبەتەمە گرنگە، ها کە particle ێک دەجولێتەوە لە polar coordinate، ئاراستەی r دەگۆڕێت، نیە؟ ها ئاراستەی r لەگەڵ کات دەگۆڕێت، تەواوە. ها کە particle ێک دەجولێتەوە، x y ەکە ناگۆڕێت، بەس r و تێتایەکە ئاراستەکەیان دەگۆڕێت. کەواتە ئاراستەکە چی لێ دێت؟ ئەوها دەگۆڕێت، ئاراستەی r دەگۆڕێت لەگەڵ کات، دەبتە چ؟ دەبتە ئاراستەی تێتا، تەواوە. ئەوها دەخینمەوە، دەڵێم کە particle ێک لە polar coordinate دەجولێتەوە، ئاراستەی r لەگەڵ کات دەگۆڕێت، دەبێتە ئاراستەی سێتا. ئاراستەی سێتاش لەگەڵ کات دەگۆڕێت، دەبێتە ئاراستەی سالب r، نابێتە r، دەبێتە ئاراستەی. جارێکی تریش ئەوە ڤێکتەرە، هەموو ڤێکتەرێک دەکاتە چ؟ تەمەشاکەن، دەکاتە نرخەکەی جاران ئاراستەکەی. ها لێرە هەردووکیان نرخیان وەکی یەکە، بەس چیە؟ ئاراستەیان جیاواز. ئەگە بە ڕسمیش ئێستا نیشانتان دەم بزانە ئاراستەکان کو دەگۆڕێت. تەمەشاکەن، ئێستا ئەگە ئەو ڕسمە لابەم، ڕسمێکی ترتان لۆ بکەم. ها تەمەشا ئەو ڕسمە بکەن ئێستا. ئێستا بەڕسم ئەو تا نیشان بدەین. مثلا particle ەکە لەو خاڵەیە، لەو خاڵە ئاراستەی x ئەو هایە، تەواو، y ئەو جێیەوە نییە. ئاراستەی r کووە؟ طبعا لێرە ها تەماشاکەن، ڕاست دەبێت، ها ئەو r، تەواو. ئاراستەی سێتە دەبێت لەسەر r ستون بی، تەواو. کەواتە ئاراستەی r و تێتا دیارە، i و j ش دیارە. باش، کە particle ەکە دەجولێتەوە، مەسەلەن بۆ نمونە لەسەر ئەو curve ەی دەجولێتەوە، کە دێتە ئێرە، تەماشا ئێرە کەن، ئێستا x ەکە هەوە چ خۆتی، ئەوها ئێکسەکە، وایەکەش هەر وەچ خۆتی، باشە، ئەوها r ەکە چی لێ دێ؟ ها گوتمان دایم position ها لە origin نیە، ها ئەو r ئەبی تێتایەکە ها ئەستون لەسەری، تەماشاکەن، چونکە نۆهەت بی دەبی دایم ئەوە لەگەرەوەی. بزانە ئاراستەی r گۆڕە، ئاراستەی تێتەش نەگۆڕە. یعنی ئێستا ئەگەر بیم لە یەک نقطە ڕسمیان بکەم ئەلێرە، ها تەماشاکەن، ئەلێرە ڕسمیان بکەم، ئەو r ە، ئەدی ئەوی دی لە نقطەکەی دی، ها ئەوە. R ی دووەمە یان ناوی لێ دەنێم R dash بۆ نموونە باشە لۆی تێکەڵە دەبینن ئاراستەی R گۆڕاوە نیە؟ سێتایەکەش دەگۆڕێت بەم شە ئەگە ئەوە R بی ئەوە چیە؟ ئەوە سێتایە ئەدی ئەوە دەبتە چێ؟ یعنی گۆشەک دروست دەبی وایە لە هەردووکی گۆشەک دروست دەبی لە بینیان یعنی گۆڕان ئەوتەوە ئەوەندە گۆڕان. ئەو گۆشەیە عەینەن ئەو گۆشەیە و گۆڕانیش ئەمە عادەتەن گوتمان ئەوها پێ دەڵێن ئەو گۆڕانەکەی تەماشا چەند گۆڕایە ها ئاراستەکە چەند گۆڕایە ها تەماشاکە بە گۆڕانەکە بە خەتی سۆر دەکەین ها ئەو ئەو گۆڕانەکەی پێ دەڵێن ئەو لێرە ئەو گۆڕانەکەی دەبینن. عادەتەن ئەمە گۆڕان دەلێن دەلتا ها کەواتە delta R گۆڕانی ئاراستەی R ە delta theta گۆڕانی ئاراستەی theta یە ئینجا تەمەشای گۆڕانەکەش بکەن ها ئاراستەی R ەکە چی لێ دێت تەمەشاکە ها کە دەگۆڕێ دەبتە چ نابتە theta ها ئارا ئەو دوانە تەریب نینە ها ئەوە ئەوەی تەمەشاکەن ئەدی تەمەشای theta یەکەی بکەن ها کە ئاراستەکەی دەگۆڕێ دەبتە چ عەکسی ئاوی ئەو سالبەی دەبێت ها ئەو دیارە لە ڕسمەکەی دیارە نیە ئاراستەی R کە دەگۆڕێ دەبتە چ؟ دەبتە theta. ئاراستەی theta کە دەگۆڕێ دەبتە سالب R. ئەو لە ڕسمەکەی دیارە. کەواتە ئەوە گۆڕانی ئاراستەکەیە. ئەگەر بتەوێت بە ڕسم بریم نیشانم دا ئاراستەکە کو دەگۆڕێت ئەها دەبێ ئاراستەی R دەبتە چ؟ ئاراستەی R دەبتە theta. ئاراستەی theta دەبتە چ؟ دەبتە سالب R. ئەگەر بگوتم بە ڕەسم نیشانم دا ئەو ڕسمەم لۆ دەکرد. ئەو گۆڕانی ئاراستەی R و theta. ئەجا لۆی غەڵەتیش نەکەی لە بیر نەکەی ئەم table ێکم دانایە لە ڤیدیۆکە مەسەلەن دەتانی ئەوها دایبنێ یعنی بە table لە ئەوکان لۆی لەبەریشی نەکەی. R و ها R theta ها ئەو بکەینە table ئەگەر ها تەماشاکەن I ئەوە J دیارە ئێستا R دەبتە چ بە وەچی زەدۆر زەڕ بخینەوە R دە کو ها کو دەخینەوە دەبتە I cosine theta ها زائد J sine theta ئەوها دەخین وەچی زەدۆر زەڕ بی ئەدی theta ئەگە بمەوێ بخینەوە ها دەبتە ناقس یعنی ئەوە دەبتە ناقس ئەو ناقسەکی لێرە دادێن زائد J cosine theta. ئێستا عەکسەکەشی بخینەوە ها ئەگە بتەوێ I بخینەوە I دەبتە R cosine theta ناقسەن theta sine theta. ئەگە J بخینەوە ها J J دەبتە R sine theta زائد theta cosine theta. باشە ئەگە بتەوێ بیانخینەوە لۆتان بنووسمەوە ئەو دوانەش ها ئەگە ئێستا بتەوێ ئەو دوانە بنووسمەوە لەو جەدوەلەی ئەگە بتەوێ I بخینەوە I لێرە دەبیتە R cosine theta سالب theta sine theta. پێویست ناکەی لەبەری کەی یەک جار جەدوەلەکەی بنووسەوە هەر چار هاوکێشەکە دیارە J دەکاتە چ؟ دەکاتە R sine theta plus theta cosine theta. تقریبا ئەو polar co ئەو لۆ چ باشە مەسەلەن ئەتوو ئەگەر vector ێک تەبی ها example ێک مەسەلەن ئەتوو ئەگەر vector ێک تەبی دەتوانی ئەو vector ەی بگۆڕی example ێک ها مەسەلەن بۆ نمونە vector ی A یەکسانە 3i co 2j ئەو I و J وەنیە؟ دەتوانی I و J ەکەی بکەیە R و theta یعنی دەتوانی ئەو vector ی بکەی polar یعنی لە جیاتی I چ دادەنێی؟ ئەو دادەنێی. لە جیاتی J چ دادەنێی؟ ئەو دادەنێی. یعنی لە جیاتی ئەو J ئەوی دادەنێی. لە جیاتی I ەکەش ئەوەی سەری دادەنێی. ئەو باشە؟ ئەو vector ەکە دەگۆڕی. یان بەعکسەوە. ئەگەر vector ەکە ئەوە بی example ەکە مەسەلەن ها example مەسەلەن A یەکسانە بە 3 R کۆ دوو theta. ئەو polar ە ها بە کو دەزانم polar ە؟ R و theta یە وەنیە؟ ئەوجارە دێم R ەکەی چ لێ دەکەم؟ ها لە جیاتی R ەکەی ئەوەی دادەنێم، لە جیاتی theta یەکەی چ دادەنێم؟ بەس لە جیاتی دانانە یعنی vector ەکان دەگۆڕم. طبعا ئەو ئەحداسیەیە polar ە ئیستوانە زۆر بۆی دەچی چونکە لە polar ی بە تەواوی تێدایە لە ئیستوانە polar لەگەر ئەوەی دەبتە ئیستوانە ها بەس ئەوە. هەر ئەوانەی ئێستا لێرە باسمان کرد هەر هەمووی تەواوە بەس زێتێکی لەوە زیاد کە دەبتە ئیستوانە چونکە ئیستوانە ها لولەکی وەکو ئەو سەلەیە یا وەکو ئەو قەڵەمەی ها ئوستوانە بنی بازنەیە نیە ئەو polar ە بەس بەرزیەکەی زیاد دەکەی یعنی زێتەکەی زیاد دەکەی دەبتە ئیستوانە یعنی بنەکەی کە بازنەیە بازنە بازنە لەسەر یەک دانێ یعنی چت زیاد کرد زێتت زیاد کرد ئەو دەبتە ئیستوانە لولەکی پێ دەڵێن بە کورد. جا ئەوەی کە ئێستا لێرە مایتمان ها یەک دوو شتی بەسیتە ئەگەر ئەتۆ x ت هەبی ئەوەی مایە بەس ئەوەندە ئێستا R هەیە ئەو position ە دەبتە i x زائد j y گوتمان ئەوە لە plane ەوە وانە لە polar coordinate ئەمە ئەومان هەیە ها R تۆ یەک دووریمان هەیە کە theta یە ها ئەو لە plane بوو ئەو vector دەکاتە چ دەبتە R unit vector ەکەش خلاص ئەو position vector ە ئەو لە چێندە لە polar ئەو پێی دەڵێن position vector in polar coordinates. ئێستا ئەگەر داتاشراوەی وەرگرین دەبتە چ؟ دەبتە velocity. مەسەلەن ها velocity ئەوە دوو قلەوە نیە دەبێتە چ؟ داتاشراوەی یەکەم وتمان نقطەی دادەنێ نیە فی دووەم وەک خۆی زائد یەکەم فی داتاشراوەی دووەم تا dr over dt یش ئەمە دیتمانەوە نیە کانی dr over dt ئەوە نیە ئەو دای کەواتە ئەوجارە velocity لە polar coordinate دەبتە چ؟ ها velocity دەبتە مشتقة R کۆ R مشتقة ثێتا یعنی velocity دەبتە چەند بەش؟ ها تەمەشاکە لە polar coordinate velocity دەبتە دوو بەش بەشەکی دەکەوتە سەر R بەشەکی دەکەوتە سەر ثێتا یعنی ئەگەر بێم ڕسمی بکەم ها velocity بەشی R v R ها particle ێک تەیە ها ئەها دەجولێتەوە ها ئەو position ەکەیەوە نییە بەس velocity ەکەی دەبتە دوو بەش دەڵێ بەشێکی دەکەوتە سەر R یعنی ئەوە v R ەکەیە ئەوش v theta کەی ئەستونە لەسەری ها ئەو v R ئەوە v theta. ئەگەر جارێکی تر داتاشراوەمان وەرگرت دەبتە چ؟ acceleration. Acceleration ەکە چی لێ دێت؟ ئەوە داتاشراوەی وەردەگری داتاشراوەی وەش وەردەگری یعنی دوو جار داتاشراوە ها ئەو سێ قلە دەی چ دەکەی ها خەتی یەکەمتان لۆ دەکەم لۆی لێ ڕابن ها داتا ها دەبتە داتاشراوەی یەکەم فی دووەم. dR over dt. کۆ یەکەم فی داتاشراوەی دووەم ها دیارە دێتە تا ئەو جارە کۆ ئەوە سێ خلەوە نییە ئەوە سێ بڕە ها یێ R و مشتەقە theta theta ئەو دوانە پێکەوە دانێ مەسە دەڵێ چ دەڵێ داتاشراوەی یەکەم ها فی دووەم ئێستا ئەوە بۆ دوو دیسان دوو جار وەری دەگیرەوە کۆ یەکەم ئەو یەکەمە فی داتاشراوەی دووەم ها d theta over dt طبعا ئەوە بەس مانە داتاشراوە یەکەم فی دووەم دووەم فی یەکەم تەواو حەلی دەکەی acceleration ەکەی دەدۆزیەوە acceleration ەکەشمان دەبتە دوو بەش ئەگەر حەلی دەکەی acceleration ەکە ئەویش دەبتە دوو بەش، بەشێکی دەکەوتە سەر R، بەشێکی تریشی دەکەوتە سەر Z. Acceleration ەکەش دەبتە چەند بەش؟ دەبێتە دوو بەش، بەشێکی دەکەوتە سەر R، بەشێکی دەکەوتە سەر Z. ئەو تێبینیە دووبارە دەکەمەوە، گوتمان ئەگەر ئێستا لە جیاتی polar برین cylindrical coordinate استوانە چ دەگۆڕێت؟ هەر ئەوەی polar بە کاملی دەمینێتەوە، هاوکێشەکانی وەکی خۆی دەمینێتەوە، بەس Z ی لۆ زیاد دەکەیت. یعنی ئێستا بۆ نمونە لێرە ئەو هاوکێشە x دەکە R cosine theta ئەوە چ خۆی y دەکە ئەو Z ەی زیاد دەکەی ئەو یعنی خۆی cylindrical coordinate لە چ هاتووە؟ Cylindrical coordinate ئەوە دەڵێی دەکاتە polar بە تەواوی زائد Z axis. مثلا ئێستا ئەگەر بنووسم x دەکە R cosine Z ەکەش نا، یعنی ئەگەر بمەوێت polar پێناسە بکەم یعنی ئەلێرە ئەمن x و y و Z م هەیە. ها زانە x و y و Z دەیکەمە چ؟ دەیکەمە R و theta و Z. یعنی Z ەکە ناگۆڕم، یعنی بەس x و y ەکە دەگۆڕم. ئەی مادەم Z ەکە ناگۆڕم Z ەکەی وەچ خۆ دادەنێمەوە. تەواو تێگەیشتن کوا؟ یعنی x و y و Z دەبتە چ؟ دەبتە R و theta و R و theta کەشمان ئێستا گۆڕی لە polar. یعنی بۆ نمونە ئەو هاوکێشەیە وەکی خۆی ئەوە وەکی خۆی هاوکێشەیەک زیاد دەکەیت دەڵێ Z یەکسانە بە Z، هەر ئەوەندە دەبتە سێ هاوکێشە Z یەکسانە بە Z. یعنی ئێستا کە position دەنووسی لێرە ها کە position دەنووسی R یەکسانە بە ئەوەی polar ەوە نیە بەس Z ەکەی لۆ زیاد دەکەی ئەوە لە velocity بەس ئەوەی لۆ زیاد کە لە acceleration یش بەس ئەوەی لۆ زیاد کە. یعنی ئێستا کە دەڵێم R دەنووسم یەک زائد چ زائد ئەها چ نووسرا لەوێ Z کەی ئەو تاوە پێناسەی position ە. ئێ velocity ەکە دەبتە چ زائد مشتەقە Z ەوە نیە کەی لە acceleration ەکەش لە ئاخری دەنووسم زائد دوو مشتەقەی Z خلاص هەموو شتەکانی دی polar بە کاملی لەناو ئەوەش زیاد.